بەرچەتی دەوێت نەوەی نوێ بباتە بەرەی هەموار یاسای هەڵبژاردن و نەوەی نوێش مەرجی هەیە بۆ ڕێککەوتن لەگەڵ یەکێتی. بە پێی زانیارییەکانی بوار نیوز لە دوای ئەوەی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان پرۆژە یاسایەکی لەبارەی هەموار یاسای هەڵبژاردن پێشکەش کرد لە دوای ڕەزامەندی بە شکلا فراکسیۆنەکانی نێو پەرلەمان. لە ئێستادا یەکێتی دەیەوێت فراکسیۆنی نەوەی نوێش ڕازی بکات بۆ پشتگیریکردنی ئەو پرۆژەیە. بوار زانیوێتی نەوەی نوێ با فراکسیۆنی یەکێتیان وتووە دەبێت یەکێتی لەسەر ئاستی باڵەداوە لە شاسوار عەبدولواحید بکەن بۆ ڕێککەوتنێکی گشتگیر تاوەکو لاپرسی هەموار یاسای هەڵبژاردن. نەوەی نوێ بچێتە بەری یەکێتی و هەموار یاسای هەڵبژاردن لەگەڵ یەکێتی واژۆ بکات. بە پێی زانیارییەکان وا بڕیارە لە چەند ڕۆژی داهاتوو شاندێکی یەکێتی سەردانینەوەی نوێ بکەن و هاوسەرۆکی یەکێتیش با تەلەفۆن لەگەڵ سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ قسە بکات بۆ ئەوەی بەر لە 28 ئەمڵانگە پرۆژەی هاوبەشەکەیان لەگەڵ ژمارەیەک فراکسیۆنی دیکە بدەنە سەرۆکایەتی پەرلەمان.